سڵاوتان لێبێت، ئێوارەتان باش. ئێمە کاتێک کە مناڵەکانمان ئەبین بۆ مەکتەب و حەز دەکەین ئەم مناڵە بخوێنێت، قسەیەکی زۆر سەیرەکەین. قسە سەیرەکەش ئەمەیە، ئەڵین ئەوە مناڵەکەی ئێمە، گۆشتەکەی بۆ تۆ مامۆستاکان، ئێسقانەکانی بۆ ئێمە. لە پێشا ئەم گۆشت و ئێسقانەت بۆ ئاوا دابەش کرد، بۆچی ئەم مناڵە گۆشتەکەی بۆ ئەوان و ئێسقانەکانی بۆ ئێمە؟ بەڵام شتێکی تریش هەیە کە لەم بەرنامەیە باسی ئەکەین لەسەر ئەوەی کە ئەگەر خوێندکارێک یاخود فێرخوازێک ئەمساڵ لە خوێندنگە دەرنەچوو، ئەوا خێزانەکەی، دایکی یان باوکی یان برایەکی هەڕەشەی لێکات، ئەڵێ بەخوا لێت ئێم یان بەخوا ئەوکوژم، یاخود پێی ئەڵێ ساڵێکی تر نایەڵم بڕۆیتەوە بۆ مەکتەب. ئەم مناڵەش ئەترسێت، ئەترسێت تا ئەو ئاستەی زۆر جار ئێمە لاواڵەکانە یاخود بیستومانە لە ڕێگەی کەسێکەوە بیستومانە کە ئەڵێن مناڵێک لە ماڵەوە ڕای کرد لەسەروی کە دەرنەچوو، یاخود مناڵێک خوا نەخواستە خۆی خنکان لەبەروی کە ترسا و با بڵین ترسا لە باوکی، لە هەڕەشەکەی باوکی. شتێکی تریش هەیە کە لەم بەرنامەیە باسی ئەکەین لەسەر ئەوەی کە ئەگەر باوکەکان زۆر جار بە مناڵەکانیان ئەڵێن ئەگەر ئەمساڵ دەرچووی بە یەکەم ئەوا پاسکیلێکت بۆ ئەکڕم، ئێ ئەگەر دەریش نەچێ پاسکیلەکەی بۆ بکڕە، چونکە مناڵ دیاریی خوایە، تۆش دیاری پێ بەخشە. لەگەڵمانا بن. خۆی سیستمی ژیان لە لای ئێمە، بە تایبەتی گەر بڵێن لە ڕۆژهەڵاتی ناوەڕاستیشە، مامەڵەکردنی دایک و باوکەکان لەگەڵ مناڵەکانە مامەڵەیەکی یەجگار هەڵەیە. عینی ئەگەر ئێستا ئێمە لە تەنها لەسەر کەس قسە نەکەین، لەسەر خۆمان قسەکەین، لە مناڵیەوە کاتێک کە پێ دەڵێن سەعی بکە ئەو دەرزەت بخوێنەرەوە، بە شێوازێ پێ دەڵێن تۆ وا هەستەکەی کە جەلادێ مامەڵەت لەگەڵاکە. پێ وتووە ئەمساڵ دەرنەچیت هەڕەشەی لێ بکەی؟ بەڵێ، بە تەئکید هەڕەشەم لێ وتومە، هەر دوای عادوست دەکەم ئەگەر هات و دەرنەچیت. ئەی باش چۆن عازیەکەیت؟ وەڵای بەس لەبەر ئەوەی کە هەوڵدا بۆ خۆی دەرچێت ئیشەڵا. باشە تۆ لە باوکت ترسی کە پێت ئەڵێ عاجزت دەکەم ئەگەر دەرنەچیت؟ بەڵێ. چی هەستەکەی چی لێ ئەکات؟ لێت ئەیات؟ بەڵێ. ئەڵێ لێم ئەیات. ئەگەر دەرنەچێ لەوانەیە لێی تووڕابم. باشە. بەس ئەگەر هەوڵدا بۆ خۆی قانجازەکە، نەک لەوانەیە خۆم بۆ پاسۆڵە هیچ شتێکم بە ئەنجام نەگەشت، بەڵام ڕاستە هەموومان خەمی داهاتووی مناڵەکانمانە. خۆت خوێندنت تەواو کردووە؟ نا. مەسەن تۆ ئەو هەڕەشەی لێ کراوە؟ بەڵێ. چۆنی تۆ؟ باشی؟ سپاس. دەرچووی لەمساڵ؟ ئەرێ وەڵا شکور. چیان بۆ کڕیت؟ وەڵایی پاسکیل. پاسکیلیان بۆ کڕیت؟ بەڵێ. زۆر چاکە. ئەی پێیان وتی ئەگەر دەرنەچیت لێتەین؟ وەڵا ئەیان لە کاتی ئیمتیحانەکانە سەعی کە با بۆ خۆت ئیسفادە ئەکەیت. ئێ باش. ئەی هەڕەشەیان لێ کردیت؟ نەوەڵا. نەوەڵا بەس یان سەعیەکی باش کە بۆی تر ئیمتیحانەکان نەجاحت بێ. ئەگەر دەرنەچوویتایە چیان ئەکرد؟ وەڵای لێیان ئەیە. لێیان ئەیە؟ ئەرێ وەڵا. منیش مەبەستم وایە لێیان ئەیت؟ ئەرێ وەڵا. کێ لێی ئەیت؟ وەڵا باوکم. وەڵای تر. ڕاستی بوایتە لێیان ئەیت؟ ئەرێ وەڵا. ئەگەر لە پۆلی حەوتەم مایەتمە ئەرێ وەڵا. هەڕەشەیان لێ کردی؟ ئەرێ وەڵا. باشە کە تۆ باوکت هەڕەشەو لێکا قەت بیری لەوە کردووە خوا نەخواستە بڵی من ناڕۆمە ماڵەوە ڕابکەیتە دەرەوە؟ نا، ئەوە شتێکی جوان نییە. بۆ جوان نییە؟ بزانم. ناو ڕەفیقەکانتە من پێڵێم باوک و دایکی مناڵەکەی بەڕەڵا کردووە، هەست بە شتێکی ناخۆشەکەی لە دڵتا. دەرەجەکانە باش بوو؟ ئار وەڵا لە حەوت. لە حەوت. لە حەوت بووی، بڵین لە پۆلی دوو؟ یەک. یەک، عەفوە، لە یەک بووی چوویتە دوو. باشە ئەم پاسکیلەشیان بۆ کڕی؟ ئار وەڵا. وەڵا ئەوەتە پاسکلم بۆ کڕیون. هەمووان پاسکیلیان بۆ دەرچوون ئەخوا بەس جابێ. ئەڵە پاسکلم بۆ کڕیون ئەوەتە ئەیان بەمەوە. بەخوا تۆش لەوە ئەچێ ئەمساڵ دەرچووبێتیت. وەڵا جارێ کاتمان وەرنەگرتووە. ئیشەڵا بەتەماین. چ وەعدێکیان نایتەتی ئەگەر دەرچیت؟ وەڵا ئیشەڵا ئەگەر دەرچم کۆمپیوتەرم بۆ ئەکڕن. کۆمپیوتەرت بۆ ئەکڕن بۆ فەیسبووک؟ بەڵێ. یانی تا ئێستا فەیسبووک نییە؟ نەوەڵا. باشە ئەی پێیان وتی ئەگەر دەرنەچی چی لێ ئەکەین؟ نەوەڵا ئەوەشم پێ بڵێن هەر لەبەر خۆمە. چیان پێ وتویت مەسەلەن؟ وەڵایی هەر وەعدیان پێیان وتەوە. وەعدیان پێ هەی لێو بەن؟ نەوەڵا هەر ئەو کۆمپیوتەرەمان کڕن ئیشەڵا. ئەی گەر دەرنەچوویت؟ وەڵایی تۆ گەر دەرنەچووم ئەوە لێم توڕابن چۆن؟ وەڵا هیچ نییە هەر توڕە بوونەوە تەواو. هەڕەشە نا وەکو هەڕەشە بەس پێیان وتوێتیانە ئەگەر دەرنەچی شتێکی یانی زەختێکیان لێ کردووە. بیرتە کە یەکەم جار تۆیان نارد بۆ مەکتەب؟ بەڵێ. ئەم قسەیە و قەت بیر ماوە کە باوکت بە مامۆستاکەی یان دایکت بە مامۆستاکەی وت بەڵێ. گۆشتەکەی بۆ ئێوە ئێسقانەکەی بۆ ئێمە؟ زۆر کات بەڵێ ئەو کاتە وابوو. یا لێ دێینی. بەڵێ زۆر جار ئەویان پێڵین لێتێن باشە ئەگەر ئەو مناڵە خوا نەخواستە ئەوەنە ترسا لەو لیانە نەهاتە ماڵەوە خۆ زۆر جار ئێمەوەمان بیستووە. بە تاکید تووشی ئەنواع شت بوو تووشی لەوانەیە تووشی نەخۆشی بوو بێ یا لەو حاڵەتا تووشی شتی کە. بە چ شێوەیەک پێی بڵین باشترەکە؟ وەڵاهی بە شێوەیەک پێی بڵێی کە هەوڵ بەی بە هیچ شێوەیەک ترس نەخەیتە گیانی ئەو مناڵەوە یعنی هەوڵ بەی پێی بڵێ یعنی زیاتر بڵێی هەوڵ بە بۆ دەرسەکانت هەوڵ بەی نەک بە ترس چونکم کە ترس چووە گیانی ئەو. لەوانەیە لە ئیمتیحانەکەشا باش نەبێت. لە ئیمتیحانا باش نابێ لەوانەیە لەو کاتە بیر لە ترسەکەی باوکی ئەکاتەوە ئیتر باوکی بێ برای بێ هەر کەسێکی بێ. مناڵت هەیە ئەم ساڵ لە مەکتەب بێت؟ وەڵا سیانم هەیە. سیانت هەیە نعم. باشە هەرسێکیان دەرچوون؟ وەڵا هەرسێکیان شکور دەرچوون بەڵێ. ئەی لە خوا بەزیا بێ ئەگەر دەرنەچوونایە تۆ چیت پێ ئەوتن؟ وەڵا چیم پێ نەسیحەت مەکردن و. ئیتر ئەموو بۆ جا بۆ ساڵێکە ئیشەڵا زیرەک بن و دەرچن. یانی هەڕەشەو لێ نەکردن بۆ لیان و شتی وا؟ نەوەڵا. ئەی باوکی ئەوان هەڕەشەیان لێ نەکردن؟ نەوەڵا باوکی هەڕەشەی لێ نەکردن. بەس وتبی ئەگەر دەرنەچی پاسکیلی بۆ ناکڕم. ها پاسکیلەکەی بۆ ناکڕێت. زۆر چاکە ئەگەر پاسکیلەکەتان بۆ کڕی؟ نەوەڵا هێشتا بۆمان نەکڕیون. هەرسێکیشیان دەرچوون شکور. ئەی خۆ دەرچوون ئیتر پاسکیلەکەت بۆ ناکڕن؟ وەڵا ئیتر چاوەڕێین ئیشەڵا. دەی ئیشەڵا لە خوا بەزاوێ ئیشەڵا پارەتان هەبێت و پاسکیلەکەیان بۆ بکڕن. ئەزام ئاگام لە هەموومان هەیە کە وەزعمان زۆر ئەوەنە باش نیە پاسکیلیان بۆ بکڕین. فەقیریشین ئاخە فەقیر حاڵشین نەبوو. بەڵێ ئەزانم ئاگادارم. بە مناڵی حەزمان لە پاسکیل کردووە هەموومان بە گەورەی بۆیان کڕین. دوای دوو ڕۆژ بێتاقەت بووین. بەڵام یەک پرسیار ئەی تۆ قەت مناڵەکەو بردووە بۆ مەکتەب پێی بڵێی بە مامۆستاکانی بڵێی ئەوە گۆشتەکەی بۆ ئێوە و ئێسقانەکانی بۆ ئێمە؟ نا وەڵا. قەت ئەو قسەیەو نەکردووە؟ نا وەڵا نەمکردووە. بەڵێ بەڵێ ئەوە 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 یەکێ بوو لە لە ڕستە هەرە قێزەونەکان لە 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 پرۆسەی پەروەردە لە کوردستانا بەداخ من هەڵبەت جۆرێک پیاوێک کەسێکی گەشبین نیم بەڵام جۆرێک ئەتوان بڵێم ئومێدم جۆرێک وەکو بەختیار ئەڵێ لە پشت هەموو نائومێدیەکەوە ئومێدێک هەر هەیە کە بڵێن پەروەردە تروسکایەکی تیا دەرکەوتووە کە مامەڵە لەگەڵ خوێندکارا بەرەو باشتر بڕوا. ئەمە ئەتوانین بڵێن ئەو خاڵە جەختی لەسەر کەینەوە بەڵام هەوڵین یان بڵێن لە ناو خێزانەکانی خۆمانەوە دەست پێ بکەین کە وا لە خوێندکارەکان بکەین لانی کەم وەکو مناڵی خۆمان نەبن بەو خوێندکاری کە خۆمان لە مناڵیا وابوونە بتوانن لە خوێندگا چیان کردووە چۆن لە بەرخوردیان لەگە دەرسەکان چۆنە بۆ کەسوکاری خۆیانی باسکەن یان چۆن ئەو دەرسەی کە لەلایەن ناخۆشە چۆن سەعیتیاکەن چۆن وردە وردە بەرەو ڕووێ بن عاشقیە بن لە چۆن ئەو تەمە لە لایەنە ڕەوێنینەوە کە ئەوە شتێک نییە کە ئەوان تێی نەگەن. کە ئەمساڵ دەرنەچوایە چ شتێکت پێ وت؟ بەس بە ڕاشکاوی. وەڵا هیچ پێ وەڵام نازانم. هیچ پێ نەوت؟ نا وەڵا ئێستا کاتیان وەرنەگرتەوە. ئا مەسەلەن ئەگەر پێ وتووە ئەگەر دەرنەچیت هەڕەشەیەکت لێ کردووە؟ نا وەڵا هیچ. هیچ. ئەگەر دەرنەچێت مەسەلەن؟ وەڵا هیچ ئەگەر دەریش نەچێت دەکەوێتەوە سەروانی چی مستەقبەلی خۆی دەفەوتێ یانی زۆر محاوەلەم لەگە کردووە یانی بە خۆشی کە سەعی بکا و دەرچێ ئەوە بۆ لە مستەقبەلی خۆیەتی. دەرچوویت؟ بەڵێ. تۆش دەرچوویت؟ بەڵێ. باشە ئەگەر ئەمساڵ دەرنەچوویتایە باوک و دایکت چیان پێ وتی؟ ڕاست. وەڵایی هەر تووڕا بووم. تووڕا بووم. بەڵێ. هەڕەشەیان لێ کردی؟ نەوەڵا. هیچ هەڕەشەیان لێ نەکردی؟ نەخێر. تووڕەبوونەکەیان چۆنی بوو؟ ئای قەت بەینی خۆمان بێ من و تۆ باسیەکەین و کەسیش نازانێ. وەڵایی تا ئێستا کە قەت نەمامەتەوە لە مەکتەبە من. ئیتر وەڵای نازانم چۆن. ئەی پاسکیلیان بۆ کڕی؟ ها بەڵێ. وتیان ئەگەر دەرچی پاسکیلە بۆ. چۆن تۆ چۆنی؟ هەڕەشە قەت لێ نەکراوە؟ بەرە وەڵا. وەڵا ئەو هۆکارێکی خراپ بگەرێتەوە سەر مناڵەکە یانی لەوانەیە ساڵێکی تر دەرنەچێت بە ماڵەوە نەڵێ. یانی زۆر جار من خۆم بەسەر هاتووە مەسەلەن دەرەجەم وەرگرتۆتەوە بە ماڵەوەم نەوتووە. لە ترسا. سەر هەڕەشەیان کردووە بەس تەمەنێکی مناڵ ئێستا نا. ئەزانم لە بوومان بە تەمەنێکی مناڵ بەڵام زۆر جار گەر بیستبێت لە هەواڵەکان یان لە شتێکە مناڵێک هەڕەشەی لێ کراوە باشە وتان ئەمساڵ دەرنەچی لێتین یان ئەو کوژین مناڵەکە لە داخە ڕای کردووە یان چۆ مناڵەکە شتێکی زۆر خراپی کردووە خەتەری کردووە. ئەوە هۆکارێکی سلبیە چێتەوە سەر مناڵەکە پێم ناڵێم یانی جاری وایە لە ماڵەوە ڕائەکا. ترسی ماڵەوە وای لێکە لانەشە ماڵەوە هیچی لێ نەکەم بەس لەبەرەوەی دەرچێ بەس ئەوە بە هەڕەشەیەکی وای لێکا کە مناڵەکە زۆر زۆر ئەترسێ. سەیری کەن بەم هەموو ترس و لەرزەوە مناڵەکانمان ئەنێرین بۆ هۆڵی تاقیکردنەوە، پێشیان ئەڵێین ئەگەر ئەمساڵ دەرنەچوویت ئەوە سزایەکی توند ئەیگریت یاخود ساڵێکی تر ناچیتەوە بە مەکتەب یاخود لێت ئەگیرێت، بەداخەوە جگە لەوەی کە تۆ ئەم ترسەت ئەخەیتە دڵی مناڵەکەتەوە کە ئەمساڵ دەرنەچوو ئەوە سزایەکی گەورەی، سەیری کەن مناڵەکانمان لە چ هۆڵێکا تاقیکردنەوەکەن؟ سەیری دار و دیوارەکان کەن، ئاخۆ مناڵی ئێمە، خوێندکارانی ئێمە لە هۆڵێکی ئاوایە، لە ژوورێکی ئاوایە چۆن خەیاڵیان ئەجوڵێ، چۆن بیریان ئەجوڵێت، چۆن زیرەک ئەبن، چۆن ئەتوانن داهاتوویەکی باش بۆ خۆیان بنیات بنێن؟ زۆر جار کە تۆ ئەچیتە شوێنێکەوە، ئەگەر ئەو شوێنە تۆزێ خۆشگوزەرانی تیا بوو یاخود جێیەکی خۆشی هەبوو، ئەوا ئەتوانی باشی بیرکەیتەوە، بەڵام بەداخەوە سەیری کەن، من قسە ناکەم لەسەرەوە، وێنەکە خۆی ئەدوێت. قەت ئەم قسەیەو بیر نەماوە مەسەلەن کە تۆیان بردبێ بۆ مەکتەب وتوێتیان ئەوە گۆشتەکەی بۆ ئێوە مامۆستاکان ئەسقانەکانی بۆ ئێمە؟ بارەوەڵا زۆر جار یانی هەموو ساڵێ ماڵە وتویانە. شتێکی باش نییە. شتێکی باش نییە بەس حەق نییە ئەو دایک و باوکانە وا بە مناڵەکانیان بڵێن. چی بڵێن باشە؟ نا وەکو ڕەفیقێک لەگەڵیا بێ باشترە قسەی لەگەڵا بکا بۆی توانێ هەموو شتێکی لا باس کا دەرچوون و دەرنەچوونی هەموو شتێکی. زۆر کات باوک هەیە هەڕەشە لە مناڵ ئەکات مناڵ شتێک لە خۆی ئەکات لە ترسی دەرنەچوونەکەی. یەکێ لەو نمونانەی کە من ئەتوان بڵێم ڕاستەخۆ ڕوبەڕووی بوومەوە چی بوو ئەوە بوو کە هەرزەکارێک لە خوێندنگا ئەتوانین بڵێن لە جۆرە لە جۆرەکان کەمتەرخەمی بۆ دروست ببوو لە بەرامبەر دەرسەکانی و باش نەبوو و ئەم هەرزەکارە ترسی هەبوو بەرامبەر باوکی کە ڕوبەڕووی لێپێچینەوەی توند ببێ و کاتێکیش کە یەکێ لە خووەکان تایە دەرکەوت کە لەو تەمەنە ئەتوان بڵێم تا ڕادەیەک ئاساییە کە ئەو شتانە دەرکەون بەڵام شێوازی مامەڵەکردن و چارەسەرکردنەکەی لەوانەیە تۆزێ ئاسان نەبێ ئەویش چی بۆ ئەو هەرزەکارە لەگەڵ کەمتەرخەمی لە دەرسەکانیا یان بە مانایە باوەکەی تەمەڵێکەیە ئەوە بوو کە جگەرەشێ کێشا یەکێ لە خوێندکارە کچەکان لە پۆلەکان کاتێ لەگەڵیا بێ بە تۆرێ لە دەمەقڕە لە بەینیان دروستە بێ ئەم خوێندکارە ئەڵێ من نەچم لە لای باوک دەڵێم جگەرە ئەکێشێ و لەو دەرسەش دەرنەچووە ئەم کوڕە هیچ ڕێگایەکی بۆ نەمایەوە کە چۆن لە باوکی بگەێنێ یان چۆن ڕوبەڕووی باوکی بێتەوە ڕاستەوخۆ ئێمە لەوە تێگەین کە ئەم باوکی شەرمیشی کرد. بەڵێ بەڵێ شەرمێکی تەواو هەڵبەت باوکی لە ئەڵبەت ئێمە لە دەرەنجامەکە بۆمان دەرەکەی باوکی وەک جەلاد بینیەوە بۆ لەبەر ئەم کوڕە خۆی سووتان. بەڵام وەکەوە ئەڵێ یانی مامۆستا گیان خۆ خۆ چی لێکی لیکە بەس فەلاقی کو ئێمەش فەلاقەیەکەین ئێمەش فەلاقەیەکەین با هەردووکی وەک تایم دەچێ بەڕاستی من سێ مناڵم هەیە نا ئەبەد. ئەو ئەقڵێتەی ئیستا لەگەڵ ئەو کاتە لەگەڵ ئیستا زۆری فەرقە. وەڵا ئێستاش هەیە باس جارێک ئەو قسەیە کە ئەڵێن گۆشتەکەی بۆی وەسقانەکانی بۆ. سێ مناڵم هەیە ئیستا هەرسێکیان لە مەکتەبیشان و هەرسێکیشیان کوڕن بۆ تەرشیحم کرد سوپاس دەکەم بۆ تەرشیحم کردوون دەرچن جوانترین پاسکیل جوانترین شتان بۆ ئەکەم جوانترین شتان ئەوەتان بۆ ئەکەم بەڕاستی خۆشیان ماندووەکەن لەگەڵ سایەکەشەوە بەڵام هەڕەشەی ئەوە ناکەم دەرنەچینیتەوە بە ماڵا و مامۆستا گیان گۆشتەکەی بۆ تۆ و ئێسقانەکەی بۆ من و. ئەگەر مەسەلەن دەرنەچن مناڵەکانت خوا نەخواستە باشە سزاکەی تۆ چیە بەرامبەر بەوان بەس بە ڕاشکاوی. سزاکە ئەوەیە بەڕاستی لیان نا من لەگەڵ لیانا نیم لەگەڵ لیانا نیم بەس نەسیحەت و قسەی خۆش بەڕاستی ئەمەوێ بەس بەڕاستی ئەسەفیشە من یەک ساڵ خزمەتی مناڵ کەم چێ بۆ قوتابخانەو بێتەوە بە ڕەنجێکی هیچ خۆش ڕاستە ناخۆشە بەڵام ئێمە بۆ نمونە هەموو ئینسانێک لە ژیانا سەرکەوتن و ڕوخاندنی هەیە وانە؟ ئەبێ بیر لەوە بکەینەوە مەسەلەن ڕوخاندنیش هەیە بەردەوام بیر لە سەرکەوتن نەکەینەوە. زۆر جوانە من ئیستا مناڵێکم لە پۆلی یەکایە مامۆستا وتی دەریەچێنن قەرارە ئەبێ دەربچێت وتم من ڕازیم دەرچێت. ئیشەڵا دەرەچێ بەخوا زیرەکە سیقەی هەیە کە زیرەکە. زۆر چاکە قەت پێ وتوە گەر ئەمساڵ دەرنەچی ناو نێرمەوە مەکتەب بە ڕاشکاوی؟ شتی وا نەوەڵا. ئەی چی پێ وتوە؟ وتم ئیشەڵا سەرەکەو سەرکەوتوە بی دەرەچی ئیشەڵا. ئەگەر دەرنەچوو هەڕەشەی لێ ناکەن؟ نەوەڵا چونکە ئەخیر کوڕمانە ئەخیر مناڵمانە بڵێین. خۆش بێ سوپاس ئێوەی بی ئینشەڵا هیوادارم سەرکەوتوش بێ. پاسکیلی بۆ کڕی؟ هەموو شتێ هەرچی بلێ بۆمان کڕیەوە. وعدی چیان نایەتە دێ؟ وەڵا پاسکیل. پاسکیل هەموومان پاسکیلە. بۆ کڕی شتێکی کەشمان بۆ کڕی. ئێکس بۆکس. ئا باشە پیرۆز بێ یاخوا. باشە زۆر جار مەسەن چوینەتە مەکتەبێکەوە مناڵەکەمان دەستی مناڵەکەمان گرتووە ئەر ئاواش خستوانەتە بەردەم مامۆستا گوتوانە مامۆستا گۆشتەکەی بۆیە وێسقانەکانی بۆ خۆمان. وەڵایی باوەڕ کە من چوارم بەخێو کرد تا ئێستا نەموتووە. کەواتە لێرە ئەگەینە یەک خاڵ ئەویش چییە؟ ئەم کوڕە لە تەواوی ڕێگاکان کە لێکی یاوە. پێشی بڕاتە ماڵەوە خۆی سووتان. پێش ئەوەی کە هەواڵەکە بگا بە باوکی خۆی سووتان. بۆ؟ لەبەرئەوەی ئەزانێ مامەڵەیەکی تەندروستی لەگەڵا ناکرێ، ئەشکێنرێتەوە. لەوانەیە نەکوژرێ، تووشی دەرەنجامەکە نەبێ لەگەڵ باوکیا، بەڵام زانیوێتی مامەڵەیەکی تەندروستی لەگەڵ ناکرێ. شکانەوەش زۆرێکە لە ئەوەی کە دەروون ئازار ئەیرێت. من ئەتوانم بڵێم نەک ئەو ئەو نمونەی کە هێنامەوە، هەموومان هەموو کۆمەڵگای کوردی لە شەرمێکی زۆر قورسا ژی، وەکو مامۆستا شێرزای حەسەن چۆن لە چیرۆکەکانیا باسێکا، بەڵام ئایا ئێستا ئێمە لەو قۆناغەین، ئایا چەندێک بوێری ئەوەمان هەیە ڕووبەڕووی شەرمەکەی خۆمان بینەوە؟ بەر لەوەی بەجێتان بێڵین، ئێستا ئێمە لەبەردەم دەرگای هۆڵی تاقیکردنەوەکانین، تاقیکردنەوەی با بڵێین وابزانم قۆناغی سێیەم و یاخود قۆناغی شەشەمی ئامادەییە. بەر لەوەی بەجێتان بێڵین من دوعاکتان بۆ ئەکەم و لەسەر دەرگاکە ئەنووسم خوایە هەمووتان دەرچن ئەمساڵ منیشتان بینمەوە کاتێکی شاد ئینجا خواحافیز. If you don't eat your meat, you can't have any pudding.